عشقی پاک و خەمڕەوێنمی تۆ پەلوونەما ڕاوەشێنی باخی بادەهێنمی تێکەڵاوی گۆشت و پێست و ئێسک و خێنمی خێنی خێنەکە خیزوە بیرتە ئەو دەمەی کە کەوت مەجەغزی کەسکە کەسکی چاو مەستە کەسکەکانی پڕ لە سێر و جوانی تۆ بوومە مەستی مەست و سێری سێری چاو مەستەکانی تۆ دەستی خۆم بڕی بە بەژنی باڵی شێری ئاڵی تەمنیشانی تۆ بۆیە کوردە دەستی ئەملوو خوێن دەباری هەل لە هەوری ئاسمانی مانی تۆ جوانە بوو پێکە هەر هەنوو کە دەم هەوێ کە بێمە جێ ژوانی تۆ مەرگی کۆرپە نازەنی نەکات لادا